هەڵمەتی ئاوەدانکردنەوە و پێشکەوتنی پرۆژەکان کە لەلایەن ئیدارەی پارێزگای کەرکووکەوە ئەنجام دەدرێت تەنها ناوەندی شارەکەی نەگرتووەتەوە بەڵكو هەڵمەتەکە سەرجەم قەزاناحیەکانیشی گرتووەتەوە ناحیەی شوانیش وەک یەکەیەکی ئیدارەی پارێزگاکە چەندین پرۆژەی خزمەتگوزاری تێدا ئەنجام دراوە کە سوودێکی گەورەیان بە دانیشتوانەکەی گەیاندووە لە بەرامبەریشدا دانیشتوانی ناحیەکەی وێڕەی خۆشحاڵی ئاماژە بۆ ئەوەش دەکەن ئیدارەی پارێزگای کەرکووک ڕۆڵی گرنگی لە پێشکەوتنی سنوورەکە و گەڕانەوەی بۆ سەر پارێزگاکە بینیوە کاروانی ئاوەدانیەکانی ئیدارەی کەرکووک سەرجەم قەزاناحیەکانی سەر بە پارێزگاکەی گرتووەتەوە لە ناحیەی شوانیش ئیدارەی پارێزگاکە چەندین پرۆژەی خزمەتگوزاری جێبەجێ کردووە کە سوودێکی گەورەی بە دانیشتوانی ناحیەکە و گوندەکانی دەوروبەری گەیاندووە جگە لەو پرۆژە خزمەتگوزاریانەی کە لە ناحیەکەدا ئەنجام دراوە هاوکات ئیدارەی کەرکووک ڕۆڵی گرنگی بینیوە لە گەڕانەوەی ناحیەی شوان لە ڕووی ئیدارەیەوە بۆ سەر پارێزگاکە ئێمە زۆر ستایشی ڕۆڵی دکتۆر نازمەددینەکەین وەکو ئیدارەی ناحیەی شوان بۆ کار و خزمەتگوزاری پێشکەشی کرۆ بە ناحیەکەمان ماوەی دوو ساڵ دیارە ناحیەکەمان گرنگترین کار کە کراوە لەم ماوەیە بۆ ناحیەکە هاتنەکایی ناحیەکەوە ئیستیحداث ناحیە و گەڕانەوەی بۆ سەر ئیدارەی کەرکووک ئەوە بوژانەوەیکی زیاتری دا بە ناحیەکە و ڕەبەتمان بە بەغاوە کردی کەوا ناحیەکەمان استفاده بکا لو پروژانی که لپارزگار و تقدیم کری بو ایرا دیار دکتور نزمدین رولی چی گوری ها بو کوا زور مشاری علی را بکری هیچی لو مشاری عنا جود سایت کردنی رگای شوان چمسمال جود سایت کردنی مفرق شوان بو ناو شوان جود سایت کردنی لشوان بو تق تق درس کردنی پرده کی گورا لسر دریاچ شی و سور دیار ام شتانا و شتا گورانی که کراوە لەم سنوورەیە ڕۆڵی ئەوان و ڕۆڵی مەجلیسی ناحیەی شوان و ڕۆڵی مەجلیسی کەرکووک و ڕۆڵی دکتۆر نەجمەدین زۆر هەیە لە ناحیەکەمان دانیشتوانی ناحیەی شوان خۆشحاڵن بەو پرۆژە خزمەتگوزاریانەی کە لەلایەن ئیدارەی کەرکووکەوە لە سنووری ناحیەکەیاندا جێبەجێکراون و ڕای دەگەیەنن ئەم کاروانە ئاوەدانیەی کە لە ئێستادا لە سنووری ناحیەکەیاندا بەدی دەکرێت لە سایەی ئیدارەکەی دکتۆر نەجمەدین کەریمەوە هاتووەتە ئاراوە بس خوشی ده برز دکتر نزمدین اکین هوادار نمونه زور به دوال همو خلقی ام شار کرکو که کم که لهمو شار و شار از که کم پیکره که با دروز بکن وکو سر کرده یک وکو نمونه یک بمینه تو که کود به تایبتی خلقی کرکو شانازی با کلپی او بکن که خزمتی ام شاره کردوا به چورایی چاوی او کسانی که چاوی با دکتر نزمدین حل نایا با کلپی او ایانوی خلقی که دز و جرده لشون دکتر نزمدین دابنین بو اوی دزی بکاو گوان بلان دکتر نزمدین هیوادارین تا دنیا بمین تو خزمتی ام خلق بکاو دست خوشی دکتر نزمدین اکم هیوادارین همون حافظی وقت دکتر نزمدین بوایا براستی اوی کرابه لسای دکتر نزمدین اکراو دست زوز و دست خوشی لیداری کرکوکین براستی لوتی که دکتر نزمدین حتو تا اوی داری براستی ایشی جوانی کردو شوینی دستی دیاره دەست خۆشیەکی زۆر زۆری لێ کەن ئینشاءاڵا هەر بەردەوام ببێت لە ئیشەکانی و هیوادارم سەرکەوتوو بێت دەست خۆشی لە پارێزگای کەرکووک دکتۆر نەجمەدین ئەکەین بۆ ئیشە باشانی کە بۆ سنووری کەرکووکی کردووە بە ئام بە قەزا و ناحیەکانەوە هەروەها دەست خۆشی لێ ەکەین من وەکو لاوێکی ناحیەی شوان پاڵپشت و هاوکاری دکتۆر نەجمەدینین هیوادارین پرۆژەکانی بەردەوام بێت وێڕای ئەو پرۆژە خزمەتگوزاریانەی کە لە سنووری ناحیەی شواندا جێبەجێ کراون گرنگترین کار کە کرابێت لە سنووری ناحیەکەدا بە وتەی دانیشتوانەکەی گەڕانەوەی ناحیەی شوانە لە ڕووی ئیدارەیەوە بۆ سەر پارێزگای کەرکووک کە ئەمەش هەنگاوێکە بۆ جێبەجێکردنی مادەی 140ی تایبەت بە ناوچە دامڕێنراوەکان و گەڕانەوەی کەرکووک بۆ باوەشی هەرێمی کوردستان هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک ناحیەی شوان